لە ئەنجامی قەدەغەی هاتوچۆ ئەوە نزیکەی لە ماوەی مانگێک ئاماری ڕووداوەکان لە سنووری بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران کە سنووری هەر چوار قەزایەکانی سۆران و چۆمان و مێرگسوور و ڕەواندز لە خۆ دەگرێت کۆی گشتی ئەو ڕووداوانەی کە تۆمار کراون بریتین لە 27 ڕووداوی جۆراوجۆر لە کۆی ئەو 27 ڕووداوی جۆراوجۆرە 13 ڕووداوی ئاگرکەوتنەوەی جۆراوجۆر تۆمار کراوە و هەشت ڕووداوی هەڵدێران و ونبوونی هاوڵاتیان لە چیایەکان تۆمار کرایە و زائیدەن شەش ڕووداوی لافاویش تۆمار کرایە. شرۆڤەی ئەو ڕووداوانە بە نسبەت 13 ڕووداوی ئاگرکەوتنەوەی جۆراوجۆر لە کۆی ئەو 13 ڕووداوانە دیارە نۆ ماڵ ئاگرکەوتنەوە لە نۆ ماڵان تۆمار کرایە و سێ ڕووداویش ئاگرکەوتنەوە لە سێ ئۆتۆمبیلی هاوڵاتیان تۆمار کرایە. بە نسبەت ڕووداوی هەڵدێران و ونبوون بەداخەوە دیارە هەرچەندە کە قەدەغەی هاتوچۆش بوویە بەڵام خەڵکانێک ڕوویان لە چیایەکان کردبوو بە مەبەستی بەدەستهێنانی گژ و گیای بەهاری کە هەشت کەس تێدا زەرەرمەند بوون بەداخەوە لە کۆی ئەو هەشت کەسە چواریان جوان جانیان لەدەستدایە و چاریش لەلایەن تیمەکانمان لە ڕزگارکردن و بنکەکانی بەرگری شارستانی ڕزگار کراون کە تووشی ڕووداوی هەڵدێران ببوون.